لە ساڵیادی کۆچی دوایی حاجی تۆفیقی پیرەمێردی فەیلسوف و شاعیر و ڕۆژنامەنووس و نیشتیمان پەروەردە. حاڵمان شڕە هەروەک سەردەمی سوڵتانە، ئازادیمان دیل و کۆتە و گورگمان شوانە. جێی ژیانمان خوار و خێچ و دڕک و داڵە، یارمان نەیار شیرینیمان تفت و تاڵە. تەرازووی ژیان لا سەنگە سووگ لە بەرزە، وەک بەردی بنگۆ مەسەنجین نوقمی عەرزە. فریشتەی ئاشتی و تەبایی مەرگ دۆستە، یاری مناڵ شێر و خەتی ژان و کۆستە. ئەوانە کۆنەی سواوە ئاشتی ماڵمان، یاخوا نەبێت حاڵی هیچ کەسێ بە حاڵمان. پێشەنگی کاروانی خەبات ڕێگە چەوتە، یادگاریمان بەڵای دوێنێ و ئەمڕۆی نەوتە. ڕاستمان خوارە ئاسۆی ئایندەمان لێڵە، هەرچی دوژمنە وەک جاران درڕندە و پڕفرت و فێڵە. ماڵمان بێدەرکە و پەرژینە بۆ ڕێوی و گورجی بێگانە. یەکەم هەنگاوی زاڵبوونمان ملشکان و هەڵدێرانە. ڕەنج بێبەر بووین پەندەکانت نەبوون بە پەند و بەوانە. داد گەورم پیرەمێردی مەرد، ئێستاش حاڵمان پەرێشانە. پیتی یەکەمی دێڕەکانی ئەم دەقا ناوی حاجی تۆفیقی پیرەمێردەکات.